ماوەی چەند ڕۆژێکە بە بیانووی بوونی هێزەکانی خۆبەخش لە سنووری ناوچەی داودا. هێزەکانی حەجدی شابی دەستیان کردووە بە تۆبارانی گوندەکانی ناوچەی داودا. وەفدێکی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیووعی کوردستان کە لە هێزێکی تۆکمەی پۆلیسەکانی گەرمیانی حزب پێکهاتبوون سەردانی ناوچەکەیان کردوو. بەرپرسی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیووعی کوردستان بەڵێنی دووپات کردەوە کە وەکو حزبی شیووعی کوردستان ئامادەن پارێزگاری لەو ناوچەیە بکەن. مە چۆن ساڵانی پێشوو وم حزب شیووعی مێژوویەکی کە خوێنێکی زۆری ڕشتووە لە پێناو ئەم نیشتیمانە ئێستاش بە هەمان شێوە و ئامادەی شەڕ ئەکەین ئەگەر ڕووبەڕوومان بێتەوە. ئێمە دەستدرێژی بۆ هیچ کەسێکیش ناکەین و شەڕ لەگەڵ کەسیش ناکەین، بەڵام ئامادەی لەسەر گوندەکان و لەسەر ناوچەکانی کوردستان جارێکی تریش خۆمان بە شەهید بدەین. بۆیە گرنگە بەڕاستی لێرەشەوە ئەڵێم پێویستە چه حکومەتی هەرێمی کوردستان و چی لایەنە سیاسیەکان مشورێکی ئەم ناوچەیە بخۆن. لەبەرەوەی ئەم ناوچەیە ناوچەیەکی ئەنفالکراوە و لە هەمان کات ئێستا بینی جارێکی تر ئەنفالی دووهەم دەست پێ کردو هەم گوندانە کابینی زۆربەی چۆڵی کردو تا ئەوە گوندی دێی مەحموودە، قەڵایە، قومپەڵکە، چەچانە، باشتەپەیە، لفتیاغەیە، ساڵەییە، هەموو ئەم گوندانە چۆڵی کردو. بەڕاستی ئەوش جێگای خەمە بەحەقەت. بۆیە پێویستە حکومەتی هەرێمی کوردستان خەمێکی ئەو قەزەیە بخوا و چی تر مەترسی و دێزەمە پێشوو داعشیان هەبوو، ئێستا حەشتی شەعبیە ئەم قەزەیە بڕێوەندێتەوە و بە ڕێگەیەکی دەستوری و یاسایی ڕێگە نەدرێت دەستدرێژی بکرێتە سەر ناوچەکە. ناوچەی داودا کە ماوەی چەند ڕۆژێکە لەلایەن هێزەکانی حەشدی شابیەوە تۆپباران دەکرێ و هاوکات سوپای عێراقی کۆپتەری بۆ هەڵ دەسێنێ لە ماوەکانی ڕابردوودا و لە سەردەمی بازدا لانکەی شۆڕش و لانکەی قوربانیدانی شیوعیەکان بوو بۆ بەرگریکردن لە خاکی پیرۆزی کوردستان. هەر بۆیە لە ئێستادا شیوعیەکان بەڵێن دووپات دەکەنەوە کە بە ڕۆح و بەگیانیان پارێزگاری لەو ناوچەیە دەکەن. دڵنیایی دەدەین ئەو خەڵکانی کە لە ناوچەی داودانێمە وەک حزبی شیووعی کوردستان ئامادەی دیفاع لە خاک و لە دەڤەری گەرمیان بە تایبەتی ناوچەی داودا بکەین. هاوکات وەفدێکی کۆمیتەی مەحەلی گەرمیانی حزبی شیووعی کوردستان و کۆمیتەی زینانە یەکێتی نیشتیمانی کوردستان کۆبوونەوە و بەڵێنیان دووپات کردەوە کە شان بە شان یەکتر پارێزگاری لە ناوچەکە بکەن. کەناڵی ڕێگا ئەوەی زانیەوە بەهۆی مەترسیەکانی حەشدی شابی و سوپای عێراقیەوە خەڵکی گوندەکانی سنووری داودا لە ئێستادا ئاوارەی ناوچەکانی تری سنووری دارەی گەرمیان بوونە. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا، گەرمیان.